زیاتر لە دوو مانگە پایتەختی هەرێم با وەکالەت بەڕێوە دەبرێت. ئەوە لە کاتێکدایە پارتی پێشتر ڕای گەیاندبوو هیچ کێشەیەکیان نییە بۆ دیاریکردنی کەسێک بۆ وەرگرتنی پۆستی پارێزگار. تەنیا شتێک مابێت چاوەڕوانی بڕیاری بارزانی سەرۆکی پارتەکەیانن کە کاندیدەکە دیاری بکات. سەرکردایەتی پارتی و سەرۆک مەسعود بارزانی بڕیار دەداتن جارێ دیار نییە. با پێی بە دووداچوونەکانی NRT کێشە و ململانی ناوخۆیی پارتی هۆکار و بربەستن لە پڕکردنەوەی پۆستەکە نەک کێشەی سیاسی و یاسایی، چونکە ئەو پۆستە بەرکەوتەی پارتیە و هیچ لایەنێک نەکەوتووەتە کێبرچێ بۆ وەرگرتنی. پارتی دیموکراتی کوردستان بە تاکید کاندیدی هەیە، پارتی ئەوەندە کادری هەیە بەشی دیان پارێزگار دابنێ خەڵکی بە ئەزمون و بەڵام لەسەر چلی بەداخەوە دکتۆر فەرسەد کادرێکی دیار و پێشکەوتووی ئێمە بوو لە تەمەنەکی لاوی کۆچی دوایی کرد و ڕاوەستاینانی تەقدیران بۆ خۆی و بۆ ماندووبوونەکەی و بۆ ئەو درسۆزی ئەو ماوەیە نواند بەەوە چلەی تێپەڕیتن. پارتی دەیەوێت حاکم نادر هەرچی بکات بە پارێزگار وەک ئاشکردنەوەی ئەو عشرەتە کە لە پارتی تووڕەن هاوکات لە پاڵ ئەوەدا ناوی ڕەوەز مەهدی خۆشنەواتووە بۆ وەرگرتنی هەمان پۆست. سەرۆکی فراکسیۆنی گۆڕان لە ئەنجومەنی پارێزگای هەولێر ئاماژە بۆ دەکات پڕکردنەوەی پۆستی پارێزگار لە وادەی خۆی لایدا و ناکرێت پایتەختی هەرێم بێ پارێزگار بێت. پێویستە کاندید دا بنرێت چکۆ فەراغێکی ئیداری و نایاساییش دروست دەبیتن لەو شوێنە و هەروها هەولێر پایتەختە شارێکی گەورەیە، پێویستی بە پارێزگارێکی دائیمی هەیە نەک بە وەکالەت. بەشێک لە لایەنە سیاسیەکان بەڕێوەبردنی پارێزگای هەولێر بە وەکالەت دەبەستنەوە بە ناکۆچیەکانی نێوخۆی پارتی و پێیان وایە هەر باڵێک دەیەوێت کەسی نزیک لە خۆی بکات بە پارێزگار. ئەندامێکی ئەنجومەنی باڵای نەوەی نوێش ململانی بەرپرسانی ناو پارتی بە هۆکاری دانانانی پارێزگاری هەولێر دەزانێت. ئەمەش هۆکارەکەی ئەوەیە کەوا وڵاتە بە میزازی شخصی و میزازی حزبی ڕابڕێەوە، ئەم شتانە گرنگ نین چێدان ڕێ و چێدانانرێت، چونکە هیچ کاریگەریەکی نابێت لەسەر ژیان و مەعیشەت و گوزەرانی خەڵک و بەشێک تریشیان پەیوەندی بۆەوە هەیە کە ئەم حیزبانە خلافی ناوخۆییان هەیە و بۆیە پۆستەکان یەکلایی ناکەن. و یەکلانەکردنەوەی پۆستەکان لە لای پارتی تەنیا پۆستی پارێزگاری هەولێر نییە لە ڕابردوشدا و لە کاتی دەستبەکاربوونی کابینەی نوێی حکوومەت. ململانەکان ڕەنگیاندایەوە و دوای نزیکەی دوو ساڵ توانرا پۆستی وەزارەتی سامانە سروشتەکان پڕ بکرێتەوە. هێرش قادرێن RT هەولێر.